ئێستا کاتی پوینت ئاشکرا کردنە. وەکو پێشووتر ئاماژەمان پێکرد ئەمڕۆ کچێک مەڵاویمان لێکات. سێکچەمێنێتەوە بۆ ماراسۆنی فاینەڵی پرۆگرامی جوانکیلەی سیزن دوو. کێ ماڵ ئاواییەکات؟ کێ ئەمێنێتەوە لە کۆتاییە ئەمە پرۆگرامێکی کێبرکێیە؟ لە هیچ پرۆگرامێکی کێبرکێیە دڵ عاجز بوون نییە، خەفەت نییە، گریان نییە. هەموو کاتە ژیان هەستان و کەوتنە. فیلمێکی هیندیشەیە من و ڕێکار پێشووتر باسمان کرد. کەپی خۆشی کەپی خەم. هەنێکات خۆشی هەنێکات خەم. هەست ناکەم زیاتر لەوە چاوەڕێتان بکەم، بەڵام هیوادارم لە هەموو قۆناغەکانی ژیانتانە سەرکەوتوو بن، تەنها سەرم ستەیجە نەبێت. ئەوە بزانن هەر هەمووتان تانەیەکی زۆر زۆر باشتان هەیە، هەم لە ڕووی فاشن و ماکیاژ و ئاکتینگیشەوە. واتە ئێوە ئەتوانن ڕۆڵێکی زۆر باش بەرجەستە بکەن لە دراما بێت، لە فیلما بێت. هەر سەرکەوتوو بن. وای لیژنا زۆر باشە. یەکەمی ئەم ئەڵقەیە ئاشکراکەم، ئەم ئەڵقەیە لە بەشی مەیکاپ پانزە، لە بەشی قش پانزە، لە بەشی جل چواردە. کۆی گشتی چلوچواری کردووە. ئەویشکەیە سۆزان بووە یەکەمی ئەم پرۆگرامی هاڵاوینە. فەرموو سۆزانگیان وەرئێرە. طبعاً سۆزان یەکێک بوو لەو کچانەی کەمترین پوینتی هەبوو لە دوو پرۆگرامی پێشووە، بەڵام کۆڵی نەدا. حەزی لە پرۆگرامەکە بوو، تواناکانی خۆی هەمووی کۆ کردەوە لەم پرۆگرامە پیشانی لیژنەیە. سۆزانگیان تۆ لەگەڵمانە مایتەوە. هیوادارم نەک لەم پرۆگرامە لە هەموو ژیان تا سەرکەوتوو بیت و بەردەوام بە هەرچی لە مێشک و لە تواناتا هەیە بەرجەستەی بکە. شەرم مەکە، ئێرە ستەیجی خۆتانە. ئەوەش دەیات نەکەین. سوزان لە دوو پرۆگرامی پێشووە پرۆگرامێک 40 پوینتی هەبوو ببورن، پرۆگرامێک 39 پوینتی هەبوو و پرۆگرامی دواتر کردی بە 67 پوینت. دواتر ئێستا 44 وەرگرتووە، کۆی گشتێکی کردێتە 111 پوینت. بۆیە لەگەڵ مانامایەوە هەر سەرکەوتوو بیت و یەکەمی ئەم پرۆگرامە بیت، ببیتە یەکەمی هەموو ژیانت، هەر سەرکەوتوو بی. دواتر یەکەمی ئەم سێ ئەڵقەیە کە پوینتیان کۆ کردوەتەوە، کەسێکە کە بەبەردەوامی فکرێ زۆر جوان ئەهێنە، زۆر جیاوازتر لە کچەکانی تر. ئیتر ئەگەر خۆی بێ نمایشەکەی بێ جلوبەرگەکەی بێ یان ئەو شتانەی کە داخلی ستۆدیۆیەکە، ئەمانە هەمووی پوینتی لەسەرە و زیرەکی کەسەکە دەرەخات. ئایا چەنەک حەزی لە بواری فاشن و ماکیاژە؟ چەنەک حەزی لە ئاکتینگە؟ ئەوانە هەمووی گرنگن. کەسێکە لە مەیکەپی ئەمڕۆیە 12 هێناوە، لە قژە 13 هێناوە، لە جلوبەرگە 13 هێناوە، کۆی گشتێکی کردێتە 38 پوینت. پرۆگرامی پێشوو 80 پوینتی هەبوو، ئەم پرۆگرامەش کردێتی بە 180 پوینت. و ئەویش نیگارە، نیگار پیرۆزت بێت، نایتە سەر ستەیج. نیگار بووە یەکەمی هەر سێ ئەڵقە کە پوینتی کۆ کردەوە. هیوادارم هەروە سەرکەوتوو بیت. طبعاً یەکێکی لەو کچانەی کە هەموو کاتە ئایدیا زۆر زۆر جیاواز دەمەشکایە. کۆڵ نادەی؟ بۆچی بێتاقەتی؟ دەری لە خۆتت جی هەموو زانی؟ دوای نازانم ئێستا کامیان دڕۆم. ئێستا ئازانی هیچ نییە. فەرموو تۆ چاین دابنی شێر سەرکەوتوو بینی گارگیان. طبعاً هەمومان پێمان ناخۆشە نەکرد، چونکە ئێمە وەکو خێزانێکمان لێ هاتووە، هەمومان بەبەردەوام بێکەوە کارەکەین. ناخۆشە یەکێک ماڵاویمان لێ بکات، بەڵام لە کۆتایی ئەمە پرۆگرامێکی کێبرکێیە. کەسی دواتر لە جلوبەرگە 7 هێناوە، لە قژە 13 هێناوە، لە مەیکەپا 15 هێناوە، کۆی گشتی 35 پوینتی کردووە. پرۆگرامی پێشوو 76 هەبووە و ئەم پرۆگرامە 111 پوینتی هەبوو. ئەویش کێیە؟ نەستەرە. نەستەرم پیرۆزت بێ لەگەڵمان مایتەوە.